ئەم باڵندەیە کە ئەمڕۆ ئێمە هێنامانە لێرە جاریکە بیگەڕێنەوە بۆ سروشت و ژینگە دیارە ئەمە هاوڵاتێکی خۆشەوی سەر لە بێچوێییەوە لای خۆی گرتوێتی و لای خۆی بەخێوی کردووە. بەڵام ڕێنمایمان بۆ هاوڵاتی خۆشەویستە و بۆ سەرجەم هاوڵاتیانی خۆشەویستەوەیە کە ئەم باڵندانە لەبەرەوەی کێوین زەرەر و زیان ئەگەێنن وامان پێ باشە و ڕێنمایەکانی ئێمەش وەکو بەڕێوەدی پۆلیسی دارستانەوەیە کە بە هیچ شێوەیە ئەم بێچۆ باڵندانە و یاخود بێچووی ئاژەڵە کێویەکان و یاخود باڵندەکان بە هیچ شێوەیە حاولە نەکەی فێری دەسەخۆری کە دواتر ئەمە خۆی ناتوانێت لە سروش و ژینگە کە بیگەڕێنەوە خۆی جاریکە بتوانێت بگەڕێتەوە بۆ سروش و ژینگە. و ئەمە ماوەی دوو مانگە بێت لە ڤێتەرنەری بێتین دیارە مای دەستخۆشی و سپاسە بۆ ئەم ڤێتەرنەریە کە هاوکاری ئەمە بوون و دوو مانگە ئەمە لەوانە لە چارەسەرایە ئێمڕۆ ئێمە هاتوینە لێرە جاریکە ئەم باڵندەیە بگەڕێنەوە بۆ سروش و ژینگە. و هەروەها چەندین ڕێکخراو هەیە کە هاوکاری بەڕێوەبرادی پۆلیسی دارستان و ژینگەی سلێمانیە یەکێک لەو ڕێکخراوانە ڕێکخراوی سروشتی کوردستانە برای بارازم کاک سەرۆر قەرەداغی کە ئەم باڵندەی ئاگاداری ئێمەی کردەوە ئێمەش ناردمان بۆ ڤێتەرنەری ڤێتگرین ئەوانش بە سنگێکی فراوانەوە بە خۆشحاڵیەوە ماوەی دوو مانگە خزمەتێکەن و چارەسەریان بۆ کردو ئێمڕۆ ئێمە هاتوینە جاریکە ئیگەڕێنەوە بۆ سروشت و ژینگە. گەڕاوی کەی تۆ بۆ سەرەوە بەشکم خۆی بێتە دەرۆ ئاواز سەعبەت نازانێ مشکلە کێوەیە. هەڵا کاک ینە مو ڤیدۆیە ئەوەیە ڤیدۆی ڕستمەکە بگرم لەگەڵا بۆنە بەستە هەستەیکەم بە ڕستە خەمیەوەمە دوای نینۆر مەشغوڵێکی منە جواب نانا ئەتەوا ڕوە ئمە لێرە هەمووی ئاوێنێکی سوشت و ڕاوکردنی مەحاڵە ڕۆی تەوا هەوای باڵی خۆی یا ئەکسەر چۆتەکەی کشکۆتە بەردەی لاماشۆ نازادێکن بۆ گەڕێتەوە بۆ سروشت و شکا.